آیا بەڕاستی کێشەی موچە چارەسەر بوو؟ دوای نزیکەی دە ساڵ جارێکی تر موچەخۆرانی هەرێم لا کات و ساتی خۆیدا موچەکانیان وەرگرت. بۆ یەکەمین جاریش لە مێژی حکمی کوردیدا دوو موچە لە ماوەی دە ڕۆژدا دابەشکرا. دابەشکردنی موچە بەو شێوەیە کاردانەوەی گەورەی لە ناوەندی سیاسی و شەقامی کوردی و بەتایبەت لا تۆڕە کۆمەڵایەتیەکان بە دوای خۆیدا هێنا. حکومەتی هەرێم و حزبە سیاسیەکان ئاماژە بەوە دەکەن کە کێشەی موچە لەگەڵ بەغدا چارەسەر بوو ئیتر موچە لە کاتی خۆیدا دابەش دەکرێت. هاوڵاتیانیش بەتایبەت موچەخۆران سەرەڕای دڵخۆشیان بەو دۆخنووی هاتووەتە ئاراوە بە گومانەوە لەم بابەتە دەڕوانن و کەمترین ئومێدیان هەیە کە چارەسەری یەکجاری موچە کرابێت و پێیان وایە ئەمە چارەسەری کاتیە و لە هەر کاتێکدا بێت کێشەی موچە دروست دەبێتەوە. ئەم گومانەی هاوڵاتیان و موچەخۆران بۆ ئەو بێمتمانەییانە بە حکومەتی هەرێم چونکە لە ڕابردوودا چەندین جار حکومەتی هەرێم چارەسەری موچەی ڕاگەیاندووە بەڵام ڕاست دەرنەچووە. لالایەکی تریشەوە ڕازی بوونی حکومەتی بەغداد و وەزیری دارایی عێراق با ناردنی بڕەپاری پێویست بۆ موچەی موچەخۆرانی هەرێم بەو شێوەیە لە کاتێکدا پێشتر چەندین جار ڕایگەیاندبوو موچە نانێرن گومانی هێندەی تر زیاد کردووە. باشێک لە چاودێرانی سیاسیش پێیان وایە ئەم بابەتە درێژە ناکێشێت و لە هەر ساتێک دابێت جارێکی دیکە کێشە بۆ بابەتی موچەی فەرمانبەرانی هەرێم دروست دەبێتەوە. هۆکاری چارەسەری موچە دەبەستنەوە بە سەردانەکەی محەممەد شەیاع سودانی بۆ ئەمریکا چونکە ئەمریکا بە سودانی ڕاگەیاندووە تا وەکو کێشەی موچە و بودجەی هەرێم چارەسەر نەبێت ئامادە نیە پێشوازی لێ بکات. بۆیە دوای گەڕانەوەی سودانی لە ئەمریکا ئەگەر ڕێککەوتنێکی نوێ نەکرێت کە بەدڵی حزبە شیعەکانی عێراق بێت ئەو کات جارێکی تر کێشەکان لەگەڵ هەرێم سەر هەڵدەدات و چەند بابەتێکی نوێ وەک داهاتی نە و توناوخۆ و سنوورەکان دەکرێنە مەرج بۆ ناردنی موچە. لەو بارەیەوە ئامانج ڕەحیم سکرتێری ئەنجومەنی وەزیران بەڕوونی ئاماژەی بەوە کردووە بۆ ئاسایی بوونەوەی زیاتری پەیوەندیەکانی هەرێم و بەغداد و بەردەوامی ناردنی موچە پێویستە هەرێم و بەغداد پابەندی ڕێککەوتنی نێوانیان بن. ئەمەش وا دەکات سەرەڕای دڵخۆشی بە گومانەوە لە چارەسەری کێشەی یەکجاری موچە بڕواندرێت و هاوڵاتیان ترسیان لەوە هەبێت هەرێم پابەندی ڕێککەوتنەکەیان لەگەڵ بەغداد نەبێت و جارێکی تر قەیرانی موچە سەر هەڵبداتەوە.